من گیرم خواردووە بە دەزەمانەوە. خەڵک کێڵگەی مانگا و سیوا دادەنێ کەچی ئەمیش هاتووە نەعامی بۆ من داناوە وەڵاهی زۆر گریفتار بوومە بەدەستیانەوە نازانم چیان لێ بکەم ئەوان دەچنە سەر ساخەکان وە لە هەمووی ناخۆشتریش ئەوەیە ئەبێ بچیت بە دوایان بکەیت و بیانینە خوارەوە هەر نایەن ئەوان نازانی چیە مسکیلێکیان هەیە ئەگەر چاویان لەسەر لابەری هەر دانەی و بەلایەکا دەڕوا بەڕاستی ئەمانە زۆر خراپن. بۆچی خراپە لە ماوەی یەک ساڵ ئەو هەموو قازانجەی پێداوین؟ خاڵە گیان باش گوێ بگرە باشە من چی لەو قازانجە بکەم کاتێک کە من مورتاح نیم؟ سوهێل، باشە تۆ ئەو هەموو پارەیە وەرەگری بۆچی درگایەکی باش دانانێی ببینە چۆن لەو درگایە دێنە دەرەوە قایمی کە. ئێ باشە من چی بکەم ئەوان خۆیان دەرگاکە دەکەنەوە و دێنە دەرەوە باشە من چیم پێ دەکرێ ئێه. تۆ سەیری ئەوە بکە. سارا گیان سارا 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 ئەی شێتان. داوایش کەمێک ئاگداری پێشە خۆت بە چیا وا دیارە کوێر بووی ببورن ئێ مەهروخ وەی گیان قوربانت بم ئەی بۆچی ئێستا ژنی ماڵەوەی پێم بڵێ بۆچی کارێکت بۆ خۆت نەکردووە بۆ بڕوانامەی کە من هەمە کوا ئەوانە بدە بە من قورسە ئەی ئەلی چ کارێک عەلی باشە ئێستاش لە میوانی وەکو ئەسپ پێتەوە دەنووسێ نا ئێستا ئەو کارانە ناکا ئەها. کام مەهروخ؟ وا مەگەر ئێمە لە زانکۆ چەند مەهروخمان هەبوو پێم بڵێ. ئێ خۆ یەک و دوو نەبوون مەهرۆخی سەبایی مەهرۆخی کەمالی کامیان؟ چاوم ڕۆن هەموو کچەکانی زانکۆ زۆر باش دەناسی. نا تخودا واز لە گاڵتە بێنە کامیان دەڵێی؟ بابە گیان هەر ئەوەی کە پێیان دەوت مەهروخ کەپوو. چی بوو؟ هیچێ بابە سووتام. دەیگوت تازە لە ئەمریکا هاتوومەتەوە. بارەکەڵڵا مەهروخ کەپوو. ڕاستی کە بەیانی ڕۆیشتی هەندێک پارەم بۆ بەجێ بهێڵە کەمێک کارم هەیە لەگەڵ مەهروخ دەچینە دەرەوە. ئای قەرار نەبوو بەیانی بچین سەنەوی سەیارەکەت بەناو بکەم؟ پەلەمان چیە با بۆ کاتێکی تر بێ. قوڕ بەو سەرە تۆ بە خۆست دەرێی پیاو بەو بەزن و باڵای کە هەتە باسە پێم بڵێ تۆ بۆچی بەو چوار پێنج ژنەی خۆت ناوێری بێ شعور خۆ من تۆم نەهێناوە لێرە تەنها بخۆیت و بخەوی بزانە من کەسێکم ناوێ لێرە بخەوێت و بخوا کورە هەی نەگبەت ئەوانەی لە تۆن لە خوا دەپاڕێنەوە بێنە ئەم شوێنە ئیتر بەڵام تۆی نامبار ئەی خوایە تۆبە ئەوە پێنج ڕۆژە ئەو ژنانەی تۆ یەک هێلکەسیان بۆ من نەکردووە باسە پێم بڵێ تۆ ئاوە بە خۆت دەرێی پیاو بابە هەسیەکم هەبووە بۆ تۆم سەرف کردووە پارەی خواردن و خەوەکەم هەمووی لە تۆیا سەرف کرد سەیرم مەکە بڕۆ لێرە دەی سەیرکە کورە ئەزانی چی بڕۆ ئەو نێرە بخە لای مێکانەوە بۆ نەکەی بێنیتە دەرەوە تاوەکو کاری خۆی نەکا بە هیچ شێوەیە نەیەڵی بێتە دەرەوە باشە دەی بڕۆ یاڵە نێر بڕۆ لای مێکان دەی منیە دەی باشە شانس ڕووی تێکردووە. باڵێ زۆر سوپاس بۆ خودای گەورە بارودۆخی بەهزاد زۆر باش بوو لەبیرتە کاتی خۆی بەهزاد کەڵکی هیچی نەبوو بەڵام ئەو کاتەی هاتە خوازبێنی سارا هەم من هەم باوکم و دایکیشم وتمان ئەو کچە بەختەوەر نابێ. دەی باشە ڕێک ئەوە دروستە عەلی گیان جیاوازی کچ لەگەڵ کچ دەردەکەوێ. من بەبیرم دێ لەو ساڵانەی کە لە زانکۆ بووم من و برادەرەکانم بەس بەدوای خەیاڵەوە بووین بەدوای شازادە بووین هەموومان خەیاڵمان دەکرد کە شازادەیەکمان بۆ ببێ بەڵام سارا زیرەک بوو هەموو کاتێک خەریکی ئەڵماسناسی و خوێندنی خۆی بوو. ئۆهۆ بابە ئەوە چێیە بۆ هەموو ڕێگایەدا دەڕوات؟ ئەسیری؟ بە بۆچوونی تۆ هاوسەرگیری یانی ئەسیری بوونە؟ خراپتریش. مرۆڤ لە کاتی ئەسیریدا بە لایەنی کەم دەزانێ کەی ئازاد دەبێ. بەڵام من هیچ پێویستیەکم بە ئازادی نییە. ئای ئەوە لەو قسانەیە کە دەڵێ بە بەردەوامی کە من ئازادم. بەڵێ لە ڕاستیدا وایە بۆچی بڕوام پێ ناکەی؟ خڕیکەوە من چی بڕوا بکەم؟ بۆیە بە دوای خەونەکانتدا نەڕۆشتی و ژیانی خۆت خراپ کرد؟ بێ خەیاڵ نیم بەڵام لەم کاتەدا زیاتر بیر دەکەمەوە کەوا بەختەوەر بم. بڕیارە چەند ڕۆژ لەولا بیت تا ئەو قسانەت کردبا؟ ئاخر خۆشحاڵ بوون ئەویش لە ئێران ئەوە مانای هەیە؟ ئەگەر لەوێ بوای چیت دەگوت؟ پێشنیارت پێ دەکرد و دەبووی بە مۆدێل؟ بەخوا ڕاست دەڵێی ئێ کەمێک بیری لێ بکەوە ئەمریکا پایتەختی جیهان نیویۆرک لۆس ئەنجلس. برۆت بۆ من خوار مەکەوە برۆت بۆ من خوار مەکەوە لە پشت دەرگا کەسێک هەیە من وامزانی ئێرە ئەمەریکایە. مەهروخ. ببورن بڕوا بکە ئاگام لە خۆم نەمابوو. لە ڕاستیدا من پرسیارێکم لە تۆ هەیە تۆ دەڵێی ئێ یانی هەموو ئێران لەوێ ژیان بەسەر دەبن بۆیە بەختەوەرن هیچ کێشەیەکیشیان نییە. کێشە؟ زۆر باشە کێشەی چی؟ نا بابە کێشەی چی تۆ باسی چی دەکەی؟ کام کێشە دەڵێی؟ نازانم هەموو دەڵێن ئەوێ زەحمەتە. هەمووی غەڵەت دەکەن. پشیلە دەمی ناگاتە گۆشت دەڵێ سوێرە. ئاخر من ئەوەم پێ سەیرە. یەکەم کەس کە باسی ئەمەریکای دەکرد ئەگەر بە بیرت بێ هەر ئەوە بوو. لەبیرتە؟ ئەی تۆ نەبووی؟ ئێستاش دەڵێ من بە تەواوی بەختەوەرم. من بڕوا ناکەم. ئاخر من ئەو کاتە زۆر خەونم هەبوو. بەتەمابووم بچم بۆ لای پوورم بەڵێ کار بە بکەم. بیرمە بەتەما بووی بچی پارە پەیدا بکەی کار بکەی. بەڵام بابم ڕێگای نەدەدا. باشە ئەدی چی بوو؟ ئەی سارا چی لێ هات؟ بۆچی دەڵێی من بەختەوەر و ئاسوودەم ئێستا چی بوو؟ بەڵام زۆریش بەختەوەر و ئازاد نییە. بێگومان پارەش لە مێردەکەی وەردەگرێ. بەڵێ چونکە بەهزاد حەز ناکا من کار بکەم. ببورێن. باشە مێردەکەی حەز ناکا کار بکات. سارا ئەگەر بەبیرت بێ 16 ساڵ تۆ دەرست خوێندووە شەهادەی بەکالۆریۆست وەرگرتووە هەمووی تەواو وەرە بۆ خۆت دانیشە و بخۆ بەڕاستی من تێناگەم نازانم چی بڵێم مەهتابە بەبیرتە تۆ مەهتابە گێلت لەبیرە گاڵتەی پێ دەکردی لە ئۆڵۆمپیاد بەشداری کردبوو بەڵێ هەر ئەو ساڵەی کە جەنابتان پلەی سێیەم بوون دەزانی ئێستا لە کوێیە؟ من بیڵێم ئەمریکا. دەزانی ئێستا چ کارەیە؟ من بیڵێم لە بەشی نەشتەرگەری نێودەوڵەتیە ئەو کارە گەورەیە. تۆ پێدەکەنی؟ ئەو ئێستا بەڕێوبەری بەشی نەشتەرگەری پلەیەکە. نازانی تاوەکو سەیری لوتبەرزیەکەی نەکەی. ئەو کات تۆ لە ماڵەوە دانیشتووی جل دەشۆی هەروەها گیسکش لە ماڵەوە دەدەی. بەڵام ئەوەی باشە کە گیسکی کارەبایی بەکاردێنی پێ دەچێ خواردنەکانیشت بەتام بێ. بەڵێ بە مایکرۆوە. شێتە. کچێ ئەتۆ ئێستا دەبوا پرۆفیسۆری کۆمپیوتەر بووبای. بێگومان یەکێک دەبوو لە ئافرەتە بەناوبانگەکان. ڕاست دەڵێ. تۆ دووبارە ئەو قسەیەت کردەوە. تۆ ئێستاش زۆر بڵێی. سارا گیان لەو تەنیشتە ڕایگرە دەستەکانت خۆش بێ. دەست خۆش. ئێرەیە؟ بەڵێ ئیتر منیش بە بۆنەی فرۆشتنی ئەو بینایەوە هاتوومەتەوە ئێران. سەیرکە بەخوا بۆتە بەڵا بەسەرمەوە. سەیرکەن چ بینایەکە. ماڵی خۆتانە بەڕێزان. توخودا ئەو ماوەی کە لە ئێرانی با زوو زوو یەکتر ببینین باشە؟ باشە بە چاوان. سارا تۆ لەگەڵ مێردەکەت خۆت یەکلا بکەوە با بزانێت تۆ دەڕۆی یاخود نا. ئەگەر گەیشتی بەوەی پێویستت بە گۆڕانکاری هەیە من لە خزمەتتام. من پارێزەر دەناسم. بە چەند ڕۆژێک گرینت کارتی ئەمەریکات دەداتە دەستی و تەواو دەبێ. چی لێ داوا کردم ڕسمەکەی لەسەر دانێم و وە ڕازی بەو زەحمەتەش نەبووین. ئەوەندەی کە لە یادم بێ مەهروخ کاپو ئەوەندە دەوڵەمەند نەبوو. بۆ مەگەر حاڵی تۆ وەکو سێ ساڵ پێش ئێستایە؟ باشە نەیگوت بۆ لە ساڵی ئاخیر لە ناکاو ڕۆیشت؟ نازانم دەیگوت لە ناکاو بیری کردۆتەوە کە ناتوانێ لێرە بێ دەبێ لە جێگایەکی تر بەدوای چارەنووسی خۆیدا بگەڕێ. ئۆ. ئەو هەتا کۆتایی ڕۆژی زانکۆش نەیدەتوانی تا کەرەج بچێت. ئەو کاتە چۆن زانیتی لێرە ناتوانێ بمێنێتەوە بەو کەپوویەوە؟ ئیتر هەر کەسێ بووبێ. بەڵام ئێستا کەسێکی زۆر بەختەوەرە. وە باسی کەپووشی هەر مەکە. جوانکارییەکی کردووە ئێستا بۆتە بووکەڵە. ئاغا نابێ سەیرکە برا جوانەکەم تۆ خەریکە هێواز هێواز من تووڕە دەکەی وریابە هەر یەک لە ئێمە لەم دنیایە ئەرکێکی خۆیە پێویستە بیکا یاسای هەموو جیهان ئاوایە کە پێویستە جەنابت هەموو ڕۆژێ جارێ بڕۆیتە زووری نووستنەکەت و لەوێ بۆ خۆتان پێکەوە بن لەگەڵ مییەکە دواتر مێیەکە زێڵکەمان دەداتێ و دواتر هەردوولامان قازانج دەکەین. تۆ پێویستە ئەو کارە لەگەڵ ئەوا بکەی براکەم من ئەو هێلکەیەم دەوێ هێلکەی ئێوە بێ کەڵک هەر نا با ئەو سەریکەی ئێمەس بتوانێ کارێ بکا ئەگەر جەنابی ئێوە ڕۆزی هێلکەیەک بدەنێ ئێمە قازانجێکی باش دەکەین بەڵام ئێوە بێکەڵک بوونە. ئەگەر بەو شێوەیە بڕوا ئێمە دەبێ ئیفلاس بکەین و بڕۆینە سەر جادەکان سوال بکەین. تۆ بۆ خۆت گوێت لێ نییە؟ ببینە فەریکەکانی چ چۆنن، بزانە نێرەکان چی بۆ مێکان ئەکەن، بەڵام تۆ هیچ کەڵکێکت نەماوە بەڕاستی هەفتەکە وا تەواو دەبێت جەنابی هیچ شتێکت نەکردووە بەڕاستی سەبرم نەما من تۆ لەناو دەبەم تۆ وام لێ دەکەی کۆنترۆڵم لەدەست بەم و وازی لێ ئەو بێنە منە نا درێژەی تۆ بەخوا هیچی لێ بشکێنم ناکەی وازم لێ بێنە بەرم دا دە. دانیشە لەسەر خۆ بە ناوی خوای بینە دەی. ئەرێ بابە خۆ ئەوانە تا ئێستا هێلکەیەکیان نەکردووە بۆ ئێمە خۆ ئێمە هەر ئاوا بە دیاریانەوە نابین چۆن گرفتار بووین بە دوور دەستیانەوە. لە ڕووی تۆ دەمەوێ شتێکت پێ بڵێم دەڵێم نەکا ئەو هەتیوە سەرمای بووبێ دەڵێم ئەگەر دەکرێ ئەو زەبەلاحە هەر لە ئێستاوە دەرمان خوارد بکەی زەنجەفیلێک فستقێک شتێکی وای پێ بدەی. زەنجەفیل و ئەو شتانە زۆر باش دەبی ئەدی. خانم ڕاوەستم یان بڕۆم؟ ڕاوەستە دەگەڕێمەوە. وابزانم لەو دەستە ئەمانەی لێ نەبوو ساحیب تۆ لەگە مندا وەرە. سەلام. سەلام خانم. باشن. باسم. ببورن من کارم بە خاوەنی ئێرەیە. هەرچیەکت دەوێ من لە خزمەتدام. بە منیان گوتووە خاوەنی ئێرە پیاوێکە ئەوا لە تەمەنی سی ساڵیدایە واتە گەنجە. ئەها بەڕێ ڕاست دەکەی ئەوە سەریکی منە بەڵام سێ دەنکی ئەوە و ئەوەی تریشی هەری خۆمە ئێ. پێویستە باس سەیر بکەی ببینە بزانە من ئاوهام. ئێ ببورە بەڕێزم بەڵام ئێستا خۆیان لێرە نین؟ بەخوای ئەو لێرە نیە هەرچیەکت دەوێ بە من بڵێ. ئاغای. بڵێ سەهرام ئاوە خۆشترە مانای ئەو ناوە یانی خۆشەویستی بۆ هەمووان. یانی love me. پێم بڵێ ئێوە بەتەمای فرۆشتنی ئێرە نین؟ ڕاستیەکەی بەتەمای فرۆشتنی ئێرە نیم بەڵام ئەگەر ئێوە مشتەریەکی باش بن بۆچی نایفرۆشم دەیفرۆشم. ئێمە کڕیارین بەڕێزم کڕیار بەڵام ئاگادار بە من هەموو باڵندەکانیشم دەوێ. بەڵام هەموو نەعامەکانیشی لەگەڵە. ئێ بەلی. بۆ نمونە ئەم دانەیان بە چەندە؟ ئێ. خانم گیان ئەوە کرێکاری ئێمەیە با بەلاش بێ بۆ تۆ. ئەوە ناڵێم ئەوەیان دەڵێم. ئەها ئەوە دەرێ ئەوە بە کەسی ئێوە نایە بەخوا کەسی لێ وەرناگرن ئەوە هەندێک کاری ماوەتەوە پێویستە تەواوی بکە تۆ بڕۆ زورۆ باسە حەزەکەی بڕۆ لەو زورە بۆ خۆ دانیشە باسە هەموو باسەکان لەوێن بڕۆ سەیرێ بکە دەی فەرموو. لەسەر ئیزنتان چاوەڕوانم. سەحیب تۆ ئەو نێرە بەرە زورەوە ئەو کارانەی ماوە هەمووی تەواو کە پێی باسە ئاگا لێ بێ کرەوە؟ بەڵێ ئافەرین بڕۆ دەی باشە ئاگاداری بە. بەڕاستی من بە تەواوەتی تێناگام ئاغای. پێم گوتی پیروز، مەهیاری پیروز. بەڵێ بەڕێز پیروز. ئەو پەروەندەی کەوا ئێوە باسی لێوە دەکەن پێم وابێ هی دوو ساڵ پێش ئێستایە و منیش بەم نزیکانە هیچ کارێکم لەسەر نەکردووە. بێگومان حەق بە ئێوەیە، بەڵام ئەگەر بێتو ئێوە دە دەقە کاتم پێ بدەن من هەموو شتێکتان بە جوانی بۆ ڕوون دەکەمەوە. نازانم وەڵڵا، ڕاستەکەی من لە بارەی ئەو بابەتەوە هیچم بە هاوسەرەکەم نەوتووە. دەی ئێستاکەش نابێ هیچ کەسێک پێی بزانێ. بەڵام من ناتوانم باسی ئەو دانیشتنەی من و تۆ بۆ مێردەکەم نەکەم، دەبێ پێی بڵێم. هیچ کێشەیەک نییە، هەرچۆنێک حەزتان لێیە، من لە خزمەتی ئێوەدام. کاک شەهرام پێم بڵێ ئێرە پارەیەکی زۆری تێچوە؟ کچێ ئێوە بەس ئەمر بکەن بەخوا دووەنی تر خۆ سێکەم ئەو جای دەم بەیەوە خەمت نەبێ. زۆر مەمنون ڕێزتان هەیە. منیش بڕیاری خۆمە دەم ئیتر بیدەمە ئێوە باشترە. زۆر باشە منیش چاوەڕوانم بەڵام ئاگەدار بە من حەزم لە کاری فێڵ و درۆ و ئەو شتانە نییە. ڕاست دەکەی ئیتر. ئەمەوێ پرسیارێکت بێ بڵێم ڕاستیەکەی حەز دەکەم ڕای خۆتم پێ بڵێی. لەبارەی چی؟ لەبارەی مەعمەلەکەمانەوە. واتە ئێستا ئاوا هاتوونە پێویستە قسەی بکەین. باشە من بیرێکی لێ دەکەم و دواتر تەلەفۆن بۆ ئێوە دەکەمەوە خەمتان نەبێ باشە. باسە هەر نا ژمارەی تەلەفونێ فەیسبوکەکە سێکم بەرێ با لام بێ باسترە زەرورە. ئەگەر قسمەت بێ بێگومان یەکتر دەبینینەوە. ئەرێ سەیرکە من حەزەکەم فەیسبوکەکەتم لابێ تۆ بەس ناوەکەم بەرێ یەکسەر دەیدۆزمەوە بۆ خۆم. گیانەکەم دەتوانی بە ناوی پەریا بگەڕێی دەیدۆزیەوە. پەریا خانم بەه بە. زۆر خۆشحاڵ بووم دادبینمەوە. زۆر خۆشحاڵ بووم. دەی خودات لەگەڵ ئاگاداری خۆت بە ئەتبینمەوە. ببورن کەوا من شوێنی کارەکەم تەواو نەبووبوو هەر لەبەرئەوەی ئۆفیسەکەم تەواو نەبوو کارەکانم کەمێکی ماو بڕێکی بخەم بۆیە لێرە چاوپێکەوتنەکەم دانا من داوای لێبوردن لە ئێوە دەکەم. تکا دەکەم بەڵام با زووتر دەست پێ بکەین. من ئێستا دەمەوێت بە ئێوە بڵێم دوێنێ کە خاتوو مارۆخ مەشیقی تەلەفۆنی بۆ کردم منیش لەو کاتە چووم سەرێکم لە پەروەردەکانی پێشووی بابم دا بینیم کە کاری ڕۆیشتنی ئێوە لە دەستی ئەو پەروەندانەیە وە کاری ڕۆیشتنی ئێوە زۆر لە کۆتاییدا نزیک بۆتەوە بەڵام لەگەڵ ئەوەشدا بەداخەوە کۆچی دوایی کرد. بەڵێ خودا لێی خۆش ببێت. بەڵێ بەداخەوە تەمەنی باوکم ئەوەندە نەبوو تاوەکو ئەو کارانە تەواو بکات. یانی ئێوە دەڵێن دیسان لەسەر ئەو پەروەندانە دەتوانین کار بکەین؟ لە ڕاستیدا لە دەستی من و تۆدا نییە. ئێستاش ئەو پەروەندەیە کاری لەسەر دەکرێت. دوێنێ لەگەڵ نوێنەرەکەمان لە ئەمریکا قسەمان دەکرد. وتی کەوا کاری ڕۆیشتنی ئێوە و وە هەروەها گرین کارتەکانی ئەمریکا هەمووی تەواو بووە. تەواوە؟ گرین کارت و مۆڵەتی کارکردن و بیمەی نامەکانتان هەر هەمووی تەواو بووە. ئێستا لە قونسوڵخانەی ئەمریکادایە. باشە چۆن دەبێ؟ بەپێی کۆتا قسەم کە لەگەڵ بابت کردم گوتی هەر بیریشی لێ مەکەوە. ئێستا چۆن ئەوها خێرە کارەکە بوو؟ ئەی داد و بێداد ببینە خانم. جیاوازی پارێزەری کۆن و نوێ هەر ئەمەیە ئیتر. هەتا کارەکانیان بە تەواوەتی تەواو نەکردبا ئەوە هەرگیز باسیان نەدەکرد و لە خۆڕا دڵخۆشیان نەدەکردن. یانی پەروەندەکەی من وا دابنێم تەواو بۆ وانیە؟ بەڵێ بەس پارەی قیستی کۆتاییەکەی دەوێت کەوا 200 ملیۆن تمەنە. کێشە نییە بەڵام ئەم کارە چەند ڕۆژێک دەخایەنێت. چەند ڕۆژێک کێشە نییە بەڵام زۆرتر نەبێت بۆ خۆت دەزانی یاساکانی ڕۆیشتن زوو زوو دەگۆڕێت خانم. بێگومان. ئەگەر من بە جێگای ئێوە بام هەر ئەمشەو هەموو شتێکم پێ دەگوت و ڕاستیەکەم پێ دەگوت. ئاخر ئەسڵی بابەتەکە ئەوەیە کە بەهزاد ئێرانی خۆش دەوێ بە هیچ شێوەیەک نایەوێت لە ئێران بڕوا. دەی بانێت خۆت بە تەنیا وەرە خۆ بەیەکەوە نەنووساون. بە ناخیری گیانمان هاوسەری یەکدین ئیتر. ئێ باشە ئەم هەموو ژن و مێردە لەم جیهانە یەک لەو سەری دونیادا دەژی و یەک لەو سەری دونیا هیچ کێشەش نیە. ئەو قسانە چیە دەیکەی ئاخر بەهزاد بەهزاد ڕێگا دەدا من بچم بۆ ئەمریکا. باشە بابە ئەو هاوسەرتە خۆ خاوەنت نیە خەجاڵەت بکێشە باشە بێهزاد قبوڵی دەکا یاخود نا. یانی چی بڵێم؟ یان چی؟ ش، نازانم ژنان لەو کاتەدا چ دەکەن نازانم چی یانی بڵێم. تۆ دەڵێی من بە دەستی خۆم خۆم چارە ڕەش بکەم؟ ئەگەر باسی تەڵاق بکەم یەکەم کەس کە سەرم دەبڕێ ئەوە بابمە. باشە بۆ خۆت هەر لێرە بمێنەوە و هەر لێرە دانیشە با چەند منداڵێکیشت ببێ و بۆ خۆت هەر بەخێویان بکە. سارا جان بۆچی باسی ئەمەریکا دەکەی؟ ڕۆیشتن بۆ ئەمەریکا کاری هەموو کەسێک نییە. تەنها بڕێک نەترسی و بوێریت دەوێ. کوا تۆش نیتە. ئەمەریکا؟ ئەمەریکا بۆچی؟ بۆ ژیان دەڵێم. بۆ ژیان؟ وابزانم من لە شوێنێکی تر گوێم لەو ڕستەیە بووە. تکایە ئێوە بەس تەنیا خواردنەکەتان بخۆن. باش گوێت لێ بوو. من پێم خۆشە کەوا بەیەکەوە بچین بۆ ئەمریکا. دەی گیانەکەم بۆ ئێستا ئێمە لێرە ژیان ناکەین؟ هەر ئاوایە. ئێوە بەس تەنیا سەیری پێشە خۆتان دەکەن و تەواو. وا دەزانن هەموو شتێک هەر ئاوا دەمێنێ؟ ئەگەر بیر لە من ناکەوە بیر لە منداڵەکانت بکەوە. تۆ دەتەوێت لەو شارە پیس و خۆڵاوییەدا منداڵەکانت گەورە ببن و تووشی نەخۆشییەکی زۆر ببن. بەڵام خەتای منە چونکە خۆم بە تۆ بەستۆتەوە. ببینم ئەو ڕستەی کۆتایی ماناکەی چی بوو؟ پرسیارم کرد ئەو ڕستەی کۆتایی مانای چی بوو پێم بڵێ ماناکەی هەرەوەی کە گوێت لێ بوو یان لەگەڵ من دێ بۆ ئەمریکا یان کە یان کە چی؟ یان چی؟ وا باشترە پرسیاری لێ نەکەی. ئەو کچە لە منداڵیەوە حەزی لەوێ بوو. سێکە نەعامە جێلەکان سێکە نەعامە جێلەکان بەم زووانە من لە دەست ئێوە نازاتم دەبێ ئەڕۆم جێتان دەهێڵم لە کۆڵ ئێوەس دەبمەوە ئیتر ناتان بینمەوە ئیتر ناتان بینمەوە ئەی وەی چەندە خۆشە ئیتر ناتان بینمەوە. ئاغا بێزاد ئاغا بێزاد وەرە وەرە خوارەوە ماڵمان کاول بووە سەیری خاڵە شەهرام سەرخۆش بووە لە ناو چووە. یانی چی عاشق بووە؟ وابزانم سەرخۆش بووە ئەوەندە سەرخۆش بووە ئاگای لە کارەکانی نەماوە ئەوەندە سەرخۆش بووە کەلوپەلەکانی لە من وەرگرتووە و ناشم داتەوە لە بەیانیەوە ئاوا سەری خۆشە و دڵیشی خۆشە نازانم چی لێ هاتووە. ئێستا عاشقی کێ بووە؟ خانمێکی زۆر نازدار بوو هات بۆ ئێرە ناوی خاتوو پاریا بوو وا تا ماشەڵای لێ بێ وەکو ڕۆژ وابوو ئەوەندە جوان بوو ئەگەر شەهرام زوو نەیگرتبایە ئەوە من زوو دەمگرت و هاوسەرگیریم لەگەڵ دەکرد. یانی ئێوە ئاوێزە خاتوونتان لەبیر کردووە؟ نا بابە ئەوە تۆ چی دەڵێی من چۆن دەکرێ ئاوێزە خاتوون لەبیر بکەم؟ ئەی چی؟ گوتم ئەوەندەی لێرە دەمێنمەوە با بە تەنیا نەبم بۆ خۆم ئاوا ژنێکی سەفەری بێنم تا ئەو کاتەی دەڕۆمەوە من بڕۆم کارم هەیە. وەرە نێر وەرە نێر بۆ کوێ دەڕۆی؟ ئێستا یاسای جیهان هەر ئەوەیە سارا گیان ئەگەر هەر شتێکت بوێ بەدەستی بێنی دەبێ باجی تاوانەکەی بدەی ئەگەر بەتەمای لاواز بی دەبێ کەمێ برسی ببی ئەگەر بتەوێت دەوڵەمەند بی دەبێ ماوەیەکی زۆرتر کار بکەی یانی ئەوهایە دەبێ قبوڵی بکەین کە زۆر سەختە. بەڵێ قورسە ژیان هەمووی قورسە گیانەکەم مردم. سەلام ئاغای پیروز. سەلام خانم دەبینم هیچ سەواڵێکت نییە دەبوو زووتر بێت دابم تۆ بڕیارەکەی وەڵام بدەیتەوە؟ بەڕێز پیروز من چەند ڕۆژێک پێش ئێستا ئێوەم بینیوە پێشم وتن گوتم چەند ڕۆژێک مۆڵەتم پێ بدەن من تەلەفۆنتان بۆ دەکەمەوە. بەڵێ خانم وتتان بەڵام منیش پێم وتی یاساکان ڕۆژ بە ڕۆژ دەگۆڕێن وتم هەتا زووترە کارەکانتان تەواو بکەن. بەڵێ بەڵام من پێم وایە ئەمریکیەکان ئەوەندە بێکار نین هەموو ڕۆژێ یاساکان بگۆڕن دەی بە چاوان بەڵام ئیزن بدەن من خۆم تەلەفۆنتان بۆ دەکەمەوە خودا حافیز. سارا، ئەو پارێزەرە ڕاست دەڵێ هەها ئەوانە هەموو ڕۆژێک یاسای نوێ دەردەکەن من ئەوە دەزانم ئاگەدارم. ئاخر پارە لە کوێ بێنم ئەویش 200 ملیۆن. ئۆه ئەی ئەو سەیارەیە چییە؟ کاکە نازانم ئەم چەند ڕۆژە چی لێهاتووە نازانم بۆچی ئاوا گۆڕاوە قاچی لە پێڵاوێ کردووە دەڵێ دەبێ بڕۆین بۆ ئەمەریکا دەڵێ یان من یا ئەمەریکا. ئەمریکا زۆر باشترە براکەم ئەوێ زۆر خۆشە بۆ تۆ بڕۆ تکساس بۆ خۆت بڕۆ لاس ڤێگاس ئەشوێ بڕۆ ئەوێ وەڵا گە من لە بری تۆ بوومایە ئەچوومە نیۆرکیش بۆ خۆم. هەموو ژیانم لێرە جێ بێڵم و بچمە ئەوێ چی بکەم ئەخر ئێرە چی لێ بکەین. بابە سیریەکە بیفرۆشە لە کۆڵی کەوە تۆ بەسەکەی خۆت هەڵگرەوە منیش بەسەکەی خۆم هەڵدەگرم لە هەمووی خۆشتر لە کۆڵ ئەو نەعامە درێژانەش دەبینەوە نەجاتمان دەبێ. ئێ بیفرۆشین هەر بەو ئاسانیە. زۆر ئاسانتریش. سەیرکە خاڵە ئەو پێشنیارەی کەوا دات پەیوەندی بەو خاتوونەوە هەیە کەوا دوێنێ هاتبوو بۆ ئێرە؟ نا، تۆ کامە خاتوون دەڵێی؟ ئەوەی کە لە ماوەی 60 چرکەدا هۆشی بردی. تۆ دەڵێی هۆشی بردم؟ بزانە خاڵە لەناو ئەو شتانە سەری سپی کردووە، ئەو هۆشی ژنەکان دەبا نەک ئەوان. تۆ کارێکی زۆر غەڵەتت کردووە، بۆ ئەو ماڵە ساحێبی نییە؟ مەگەر خۆت نەتگوتەوە بۆ تۆیە؟ ئێ دیارە کەوا هی تۆیە، بەڵام پێم بڵێ بۆچی دەیفرۆشی؟ شێتە، من بە هەزار زەوق و دڵخۆشی لەبەر ساڵیادی هاوسەرگیریمان بۆم کڕیوی. بەڵام پارەکەم پێویستە، بەتەمام بەو پارەیە داهاتووی خۆم دروست کەم، تێناگەی؟ من ناتوانم وەکو تۆ بەس دانیشم، ناتوانم هەلەکانی ژیانم لەدەست بدەم. یان لەگەڵم دێی، یانیش بۆ خۆم دەڕۆم. تۆ غەڵەت دەکەی بەبێ ئیزنی من لەو ماڵە دەچیتە دەرەوە. باشە، کێشە نییە. کەواتە بزانە من چی دەکەم. کاری ئیقامی من تەواو بووە. دواتریش هەر ئەو بەیانیش دەچم بە دوای وەرگرتنی مارەییەکەم. هەمووی خەتای خۆتە ئەوەندە بە چوار دەوری داهاتی و چووی لە قەدیمدا ژنان نەیان دەوێرا بەم شێوەیە هەڵسوکەوت لەگەڵ پیاوەکانیاندا بکەن نەیان دەتوانین ئێوە ئیزن بدەن خۆمان چارەسەری دەکەین ئێوە ئیزن بدەن خۆمان چارەسەری دەکەین ئێوە گەر ئەگەر کارێکتان بکردبایە نەدەگەیشتنە ئەو قۆناغە بە خودا من ئەگەر لە جێی تۆ بام ئەوە هەر لێرە هەتا ماڵەوە بە شەق دەمبردەوە نەمدەهێشت قسەش بکە بابە گیان بابە گیان و زەهری مار بابە گیان دەستەکانت خۆش بێ بەڵام ئەگەر ئیجازە بدەی ئێمە بە گفتوگۆ چارەسەری دەکەین. بڕۆ بابە تۆش دڵت خۆشە ئەگەر بە قسە بتانتوانیبایە چارەسەری بکان ئەوە نەدەهاتنە ئێرە قسەی بێمانا. ئەگەر یەکێک عاشقی یەکێکی تر بێ ئەوە دەبێ هەتا سەر چێوەکە لەگەڵی بێت و نەگەڕێتەوە کچی بێ عەقڵ خۆشی لە دڵی داوە ئەگەر وەکو من لە حەمام کاری بکردابایە و ئەزیەتی بچێشا بواە. سی ساڵ زەحمەتی ئەوە نەیدەتوانی ئەو قسانە بکا. نا. باوەڕ و قەناعەتی هەبێ لەو ڕۆزەوەی تۆم بینی مێسک و هۆسم هەمیسە لای لای تۆیە من؟ بەخوای. ئەها چەند باشە ئێ ئاخر من بیرم کردەوە بەس منم ئەو هەستەم هەیە. بەڕاستی تۆ دەڵێی یانی ئێوە بیرتان لە من دەکردەوە؟ بیرکردنەوە لە تۆ کە نا، نازانم، بەڵام هەستێکم هەیە لە دەروونەوە گۆڕاوم، پڕ بووم لە دڵەڕاوکێ، زۆر بە شڵەژاوم. بە چی سەعرێکە! ببینە، گۆڕانکاری مرۆڤ هەر لەو سێوەیە ڕوو دەدا، واتە لە دەروونەوە. وە لە دەروونیشەوە هەستی پێ دەکەی خانم. بۆ نموونە هەستێکی قورس خۆ مەعیدەت دەداتە زان و دواتر حەبێ دەخۆی سا دەبی ئەوها. ئەگەر زانی سا نەبووی بیکە دوو دەنک حەب باش دەبی. ئێ زۆر باشە وا دەکەم. بیر بکەوە من ئێستا هاتووم گوێ لە قسەکانی تۆ بگرم ئێستا بە دەقیقەن پێم بڵێ کێشەی ئێوە لەگەڵ ئەم ژیانەدا چییە؟ کێشەی من ئەوەیە کە دەستم لەناو گیرفانەکانی خۆمدا نییە ئەو هەموو ساڵە دەرسم خوێندووە بەڵام هیچ سوودێکی نەبووە بۆم بوومە ژنی ماڵەوە وەکو دایکم و پورەکانم وەکو دایە گەورەم خوا لێی خۆش بێ هیچ جیاوازیەکم نییە بەڵام دڵم خۆشە مێردەکەم کەمێک بارودۆخی باشە خانوویەک و سەیارێکی بۆ کڕیوم بەڵام هەموو بەیانیەک دەبێ وەکو دەرۆزەکەر دەستی لە پێش ڕاگرم تاوەکو بڕێک پارە بکاتە ناو دەستم. ئەمریکا ئاسانە خانم. بزانە من لەبەر تۆ لەسەر ساخەکانی ئەفریقاش دەژیم. بەڕاستی وا دەڵێی گیانەکەم؟ بەڵێ. بەڕاستی وا دەڵێی؟ بەڵێ. وای. بە بە. ئاخر تۆ بۆ چی دەگری پێم بڵێ من تۆم ناڕەحەت کرد؟ نا نا بەڵام هەندێک هەستم جوڵا هەر ئەوەندە ئاخر من لە مانگی گوڵان لە دایک بووم بۆیە من بۆیە من هەرگیز بڕوا ناکەم لە تەواوی ژیانم کەس وەکو ئێوە لەگەڵم میهرەبان نەبووە هیچ کەسێک وەکو تۆ بایەخی بە من نەداوە لە شاخەکانی ئەفریقیاش؟ بەڵێ هەتا لە ساخەکانی ئەفریقاس ئەگەر لەوێش جێگا نەبێ دەچمە ساخی بزنە کێویەکان لەوێ دەژیم لەگەڵێ تۆ کوێت بوێ من دێمە ئەوێ. وەی زۆر باشە هەر شوێنێک کە تۆ لەگەڵم بێی حەزم لێیە. ئێ باس. دەخۆی؟ ئەوەندەی کە من تێگەشتبم کێشەی کارکردنی ئێوە هەر تەواو ڕاستە دەی باشە من تا ئێسا ڕازی نەبوومە کەوا تۆ کار بکەی بەڵام لە ئێستاوە ڕازی دەبم و ڕازیم و پشتیشت دەگرم ئەسڵەن بڕۆ کۆمپانیایەک دامەزرێنە و خەمی پارەکەشت نەبێ من پارەکەی دەی ئەگەر دەدەم. لە وڵاتی ئێمە بەو بڕوانامەیە کار هەبووایە ئێستە کاری ئێمە بەخێوکردنی نەعامە نەدەبوو. تۆ بەڕاستی وا دەزانی بە ڕۆیشتنت بۆ ئەمەریکا هەموو کێشەکانت چارەسەر دەبێ؟ دەی ئەگەر ئەوان دڵیان بە من و تۆ دەسوتا بۆچی تا ئێستا؟ باشە قسەی یەکەم و دواهەمینی من هەر ئەوەیە یان لەگەڵ من دێی یان خۆت بۆ تەلاق ئامادە بکە. ئەمە ئەمانە ئەمانە تخوا وەرە بە خەوان دڵم مەشکێنە چەپچێ گوڵی سوور و جوان بۆ یارم بێنە چەپچێ گوڵی سوور و جوان بۆ یارم بێنە ئەمڕۆ چەند ڕۆژە یاری خۆمم نەدیوە ئەو زۆر غەڵەت دەکا ئیزن بدە خۆم قسەی لەگەڵەکەم خەمە نەبێ من بۆ خۆم ڕازی دەکەم جیهانەکەم تۆ خەیاڵی خۆت مورتاح کە حەقت بە هیچ شتێکەوە نەبێ ئەسڵەن ئەو موڵکانەی هەمە سێ بەسی بە ناوی عەسقەکەمەوە دەکەم تۆ حەقت نەبێ ئیتر خۆ ئەوە کێسە نیە وانیە؟ زۆر باشە ئەی خودایە شکور بۆ تۆ ئەی چی؟ من هەرگیز بڕوا بەوە ناکەم یانی ئێوە ئەو کەسەن کە من بەدوایدا دەگەڕام میهرەبان قۆز بە شەخسیات دەوڵەمەند ئەی چۆن؟ وەی خوایە گیان باشە بۆچی تۆ ئەوەندە چاوەڕێی منت کرد تۆ هەتا ئێستا لە کوێ بووی پیسە؟ ئێ زیانەکەم کەمێ خۆت کۆنتڕۆڵ بکە ئیتر. ئێ من بێ تۆ چ قوڕێ بکەم بەسەر خۆما ئەگەر تۆ بڕۆی باشە من چی بکەم؟ من لێرەم تۆ بێخەم بە. نا هەر بەڕاستی من چی بکەم بێ شعور. ئای بابە ئێ. ببینە من بەو ئەنجامە گەیشتم ناتوانی پێش بە ژنێ بگری کەوا تەڵاقی دەوێت. کەواتە منیش لە ئێستاوە ڕازیم بەو تەڵاقدانە. ڕازی؟ ئێ بەڵێ. چونکە من ناتوانم لەگەڵ تۆدا بێم بۆ ئەمەریکا. من ئێرەم پێ خۆشە. وە تۆش بە باشی دەزانی هەتا من ڕازی نەبم ناتوانی تەڵاق وەربگری. بۆیە من مەرجێکم هەیە. چ مەرجێک؟ مەرجەکەم ئەوەیە چۆن هەموو کات من حەزم لە بیروڕای تۆ بووە و تۆ زۆر باش دەزانی کەوا من چ ژنێکم دەوێت بۆیە دەبێ پێش تەڵاق بۆ خۆت ژنێکم بۆ بێنی. چی؟ ئەگەر هەر بەڕاستی بەتەمای تەڵاق وەرگری و بچی بۆ ئەمەریکا دواییش سەنەوی ماشێنەکە بە ناوی کەس ناکری هەتا من ژن نەهێنم ئیتر هەر ئەوەندە خودا حافیز. ئەگەر بتەوێ کارێک بکەی دەبێ کێشەکانیش قبوڵ بکەی. من دەزانم چێ فێری ئەو قسانەی کردووە. بە قسەی مەهروخ کاتێک سێوێک هەڵدەدەیتە ئاسمان هەتاوەکو دەگاتە خوارێ هەزار جار دەسوڕێ ئێستا لێی گەڕێ لە کاتی خۆی دوو قسە لەگەڵ خاڵی دەکەم. ئێ گیانەکەم ئێستا لێرەدا ئەوە گرینگ نییە کێ فێری کردووە لێرەدا گرینگ ئەوەیە تۆ دەبێ بڕیارێکی ژیرانە بدەی. وا دەزانم بەو شێوەیە دەتوانن پێش لە من بگرن. دەزانی چی؟ من پرسیارێکی زۆر گرینگم هەیە ئەویش ئەوەیە تۆ داوات لە خودا دەکرد کەوا هەلێکی ئاوات بۆ بگونجێ. چ هەلێک؟ لەبیرتە پێشتر داوات لە بابە دەکرد بچیت بۆ ئەمریکا بەڵام بە هیچ شێوەیەک بابە ڕازی نەدەبوو لەگەڵ ئەوەشدا من بە گوێیەکانی خۆم گوێم لە تۆ بوو تۆ بە هاوڕێکەت دەوت کەوا ئەگەر باوکم ڕازی نەبێ من بڕیاری خۆم دەدەم و دەچم هاوسەرگیری دەکەم دواتریش جیا دەبمەوە و دەڕۆم تۆ دەزانی ئێستا ئەو کاتەیە. سەرەتا وام دەزانی بەهزاد خۆشی دەوێم و لەگەڵم دێ بەڵام ئێستا وا دیارە بەهزادیشم لەدەست دەرچووە ئیتر یانی ئێستا بێهزاد زۆر لات گرینگە؟ ڕاستەکەی بڵێم بەڵێ. وای توخودا لێمەگەڕێ سارا تۆ ناتوانی ئەو قسانە بۆ من بکەی ئەزیزی دڵم. بەخودا ڕاست دەڵێم بەڵێ ڕاستە من هاوسەرگیریم کرد کە تەڵاق وەرگرم و بتوانم بە ئاسانی بڕۆم لە ماوەی ئەو ساڵەدا. ئەها تۆ دەڵێی لە ماوەی ئەو ساڵەدا بەختەوەر بووی وانیە؟ بەڵێ بۆ بۆچی دەڵێم بەختەوەری؟ بڕۆ درۆ دەکەی. من و بەهزاد لە ماوەی ئەو یەک ساڵەدا کە هاوسەرگیریمان کردووە تێگەیشتین کە چەندە یەکتریمان خۆش دەوێت و ئاسوودەین بەیەکەوە. ئەو زۆر بۆ من تێدەکۆشێ. دەرگاکە بکەوە. ئێ دەزانی چییە؟ زۆر کاتان پێم خۆش نەبوو باسی هەموو بابەتێک بکەم بەڵام وا دیارە چارەم نییە. بۆ نمونە چی؟ بۆ نموونە نهێنیەکانی زانکۆ. نهێنیەکانی زانکۆ؟ بۆ نموونە چ نهێنیەک؟ بابە گیان بە قوربانت بم بڕێک پێیەکانت بەرز کەوە. گوتم چ نهێنیەک؟ ببینە سارا من زۆر بە دوای قسەدا ناگەڕێم بەڵام تۆ 100% 100% بیر بکەرەوە کەوا بەهزاد بە خاتری خۆشەویستی تۆ نەهاتۆتە خوازبێنی تۆ. چی؟ پێیەکانت بەرز بکەوە. بەڵام بۆ خۆی دەڵێ لە یەکەم ساڵی زانکۆ ئاشقم بووە. بەڕاستیتە؟ ئەگەر وایە بۆ لە ساڵی یەکەم سێ جار هاتۆتە خوازبێنی من؟ خوازبێنی تۆ؟ ئێستا لە نێوان خۆمان دەرنەچێ من تاقەتی کێشەم نیە سارا گیان. هەر باسیشی مەکە ئەسڵەن بە بێهزادیشی مەڵێ. بەڵام ژاڵە دەزانێ تەلەفۆنێکی بۆ بکە. بابە بە قوربانت بم کەمێک ئەو پێیانەت بەرز بکەوە تەنها کەمێک. پێم بڵێ گیانەکەم ئەو پێشنیارەت پێ چۆن بوو بەدڵت بوو ها؟ بزانە سارا خان بە هیچ شێوەیە ناچێتە داخوازی بۆت چونکە ئەو کەسێکی زۆر حەسودە. بەس خودا بکە کارەکە ڕاست بێت. خەمت نەبێ ڕاست دەبێ زۆر باسیش دەبێ خەمت نەبێ وەکو پەری خانم ئەویشم سڕ کردووە جیانەکەی من ئەوە ئیسی خۆمە. ئێ باشە چۆن؟ من ئەوم بردە مەتعەم و خواردنێکی خۆشمان خوارد ماسەڵا ئەویش خواردنەکەی منی زۆر پێ خۆش بوو ئیتر دوای کەوتینە قسە دواتر ئێمە لەسەر ستێ پێک هاتین بۆ خۆمان. مەسەلەن وەکو چی؟ وەکو ئەوەی سێ بەسی ئێرە بە ناوی ئەوە بکەم ئا بەو سێوە ڕێک کەوتین ئیتر. چی؟ سێ بەشی ئێرە دەڵێی؟ بەڵێ ئەو زۆر زۆر مێهرەبانە وە زۆریش قستە لەگەڵ قسە ئەوانە باسی مناڵیشمان کرد دەیوت پێسەت مناڵم دەوێ لێت منیش پێم وت کورە من لە خزمەتام تۆ سەسێ من دوانزە قلم دەوێ بەڕاستی ژنێکی چاکە. ئەوە تۆ چی دەڵێی؟ باڵێ. ئەلو سەلام. ویستم پێت بڵێم ئەمڕۆ ئێوارە دەچین بۆ خوازبێنی. قاتە شەکەرییەکە و قەمیسە پەمبەکە لەبەر بکە. لە ماڵ بە دێم بە دواتا. ئەگەر خاڵیشت دێ ئەوە باشتر دەبێ. لەم مەراسیمەدا گەورەیەکی لێ بێ زۆر باش دەبێ. خودا حافیز. گەورەم! گەورەم! دەڵێم نازانم چ قیامەتێکە ئەو گەرمکەرەوانە کاری خۆیان کرد تەواو بوو. نەعامە نێرەکە کەوتۆتە سەر مێیەکان و کاری خۆی لەگەڵ هەر هەموویان کردووە دانە بە دانە. ئەوە بەڕاستە؟ بە بڕوای من ئەو مانگە زۆر هێلکەمان دەبێ. وەرە سەیرێکی بکە وەرە. هیچ کاتێک بیرم نەدەکردەوە کە ئەوەندە خۆم سووک بکەم. ئێستا ئەو کچە کێیە؟ نەوەی کوڕە مامی پوورمە. بەڵام لەبیر نەکەی تۆ خوشکی بێهزادی. دوایی دەزانێ کە درۆمان کردووە. دەی جارێ لێگەڕێ با وابێ سارا گیان جارێ لێگەڕێ با یەکتری ببینن من دواتر هەموو ڕاستیەکانیان بۆ باس دەکەم. ئەوە هات دوایی تەلەفۆنت بۆ دەکەم. بەهبە چ بۆنێک ئێستا زۆر خۆش زەوق بووی. بەڕێزان داوای لێبوردنەکەم ئەزانم شوێنەکەی ئێوە نیە ئەو قسانە بکەم ڕاستە ئێستا مەجلیسەکەمان زۆر خۆشە بەڵام ناچارم بیڵێم ئەمەی باسی خۆمتان بۆ بکەم ئێ ئەو کات بەهزاد گیان زۆر مندال بوو ئێ دایک و باوکیشی دەعمیان کرد کەوتنە زێر گەڵابەوە ئیتر پان بوونەوە ئیتر من بە تەنیا ئەوم گەورە کرد ئۆخەی هەموو زیانی خۆم لە پێناو ئەما بەسەر برد ئیتر تا گەورەم کرد من وەکو پیاوێک لەسەر پێیەکانی خۆم وەستام. بە کاروباری ئەو خودا لێخۆشبووە دەڵێی؟ بەڵێ، ئێ منیش لەو جێگایە کارم دەکرد، من بە چاوەکانی خۆم بینیم کە دایک و باوکی ئەو پان بوونەوە. بەڕاستی کارەساتێکی زۆر ناخۆش بوو. بەڕاستی ئەوە زۆر جێی داخە ئەو هەواڵە، خودا سەبوری ئێوە بدات. مەمنون. ان شاءاللە ئەمجارە هەموو ژیانتان خۆشی و سەلامەتی دەبێ. زۆر باشە. باشترە بچینە سەر ئەسڵی بابەتەکە. بەڵێ، بەو شێوەی کە پورە مەهروخ پێتانی ڕاگەیاند، دێینە میوانیتان، کە بۆ کارێکی خێر دێین. ئێمە موزاحم بووین بۆ داخوازی کچەکەتان، بۆ بێهزادی برام. چی؟ تکایە ئەم قسانە مەکەن ئێرە ماڵی خۆتانە چی دەڵێن. ئەزانی ئەمانە زۆر خۆشن تە سەیریان کە چەند کۆمیدین. بەڵام پێش ئەوەی کەوا کچە گوڵەکەم بێت بۆ ئەوەی سەیرێک بکەن چەند مەرجێکمان هەیە لە خزمەتان دەبێت پێتانی بڵێم. بەڵێ بفەرموون. ببینن دەزانن ژیان خەرجی هەیە مەرجی یەکەمی من ئەوەیە کەوا لە خزمەتتان بڵێم ئەو زاوایەی من بەلایەنی کەمەوە دەبێت مانجێ چار پێنج ملیۆن داهاتی هەبێت بۆ ئەوەی پێی بژین. تمان دەڵێی؟ نا قڕان دەی تمان دەڵێم ئیدی. دەی باس نیە خۆشحاڵ بووین بە بینینیەوە. چی بوو؟ من تازە ئەوەسم نەویست. دانیشە دانیشە بابە گاڵتەم کرد ئەوە داوا کاری ژنەکەم بوو ئەگەر نا خۆ من ئەو مەرجەم هەر نەبوو. تکاتان لێ دانیشە دەکەم ئەم جارە دانیشن داواکاری نیە. دانیشن. خۆ من پێم وتن ئەوە مەرجی ژنەکەمە خۆ هی من نییە یانی بۆ دەبێ ئەوەندە چ خەبەرە بەڕای من مانجێ یەک ملیۆن تومەن بەسیشە. بەڵێ. وەڵا ئاخر لەبەر ئەوەیە بابە دوو گەنج هیچ خەرجیەکی وایان نییە. ماسەڵا پیاوی ئاوام خۆشدەوێ پیاوێکی زۆر ئاقڵ دیاری ماسەڵا. سوپاست دەکەم. باسە مەرجی دووەم چیە؟ مەرجی دووەم ئەوەیە هەرچەندە مەرجیش نییە بەس با بیڵێین بەهەرحاڵ لە ڕۆژی مارەکردندا زاواکەمان دەبێت سێ بەشی خانوەکە بکات بە ناوی کچەکەمەوە. باسن دەی ئێمە و ئێوە لە یەکتری تێناگەنەوە ئەی بزانن بابا دیسان بەخوا چی من ئەو بوو؟ ژنەم هەر ناوێ. ئەی بابە خاتوون خۆ ئەوانە حەقیتیان نارەحەت بن ئاخر ئەو گەنجانە هاوسەرگیری دەکەن دەبێت یارمەتیان بدەین چۆن وا دەبێ چۆن دەبێ ئێمە بچین بەردی گەورە بخەینە سەر ڕێکەیان نەهێڵین ئێ دەلێی گەڕێ کچەکەمان 45 ساڵیەتی خراپ دەڵێم ئاغا. بەڕاستی من نازانم چی شتێک بڵێم بەڕاستی سڕ بووم ئەوەندە پیاوێکی ساکن ماسەڵاتان لێ بێ. تکات لێ دەکەم. من موعجیبی ئەو ئەقڵەی ئێوەم بەڕاستی ئەگەر ئێمە بمانەوێ قسەیە بکەین یەکسەری پێشمان دەگرن یەکسەری چاکی دەکەن بەڕاستی پیاوە تۆ سەیری کە من ئەبێ سوپاسی خوا بکەم کە خەزورێک و خەسوێکی ئاوا جوانی پێ داوم خەزور ئەبێ ئاوا بێ مسەقەف بێ ئێساس ئێوە مەرجی سێیەمتان بڵێ. هەڵبەتە پێش ئەوەی بچینە سەر مەرجی سێیەم من حەز دەکەم کەوا ئاغا بێهزاد بێت و دوو قسە لەگەڵ لەیلا گیان بکات با بزانین گەنجەکان یەکیان بە دڵ دەبێ یاخود نا. باڵێ بێگومان بێگومان. ئێرێ وەڵا ئەوە زۆر باسە. باسی چی بکەن؟ بۆچی ئەوەی ناوێ خاڵە گیان ئەوە ڕێوڕەسمە ئیتر بۆ خۆی ئەم شتانە سوننەتە کەسێ بێوێ خەیار بکڕێ پێویستە سەیری کا دواتر بیکڕێ. کاکە دەستەکانت خۆش بێ. ببورە بەڕێزم خۆ من بێ ئەدەبیەکم نەکرد من مەبەستم ئەوە بوو یانی مەرجەکانی ئێوە ئێ ئەمەوێ تێیانگەیەنم بە باسی هەر ئەوەندە بەخوای. باشە ئێستا پێم بڵێن ئەو خاتوو لەیلایە لە کوێن؟ یانی لە کوێ دادەنیشن؟ بفەرموون بفەرموون تۆ لەگەڵ من وەرە دەتانبەم. بە ئیزنی ئێوە خوشکە گیان. ببورە پرسیارێکت لێ دەکەم ئێوە ژنی ماڵەوەن؟ ببورە بەڕێزم ئەگە پرسیار هەیە لە منی بکە. باشە. دەچن بۆ زانکۆ؟ ئەگە بارمان هەبێت دەچین. بەڕای من کارەکە زۆر بە باسی دەکڕێ لە سەتا پەنجای باس بوو دەست خۆش بێ سارا گیان دەست خۆش بێ و جارەس تۆ واز لەوە بێنە ماسەڵا خەیاری زۆر جوانیان کڕی بوو. لە ڕاستیدا لەیلا گیانیش زۆر باش بوو قسەی خۆش بوو میهرەبان بوو دڵسۆزیش بوو ها. ئێ دەی ئەگەر ئەوەندە بەدڵت بووە هیچ دڵتەنگ مەبە چونکە بەم زووانە دەستی دەخەمە ناو دەستەوە. دەی بابە دەست بخە ناو دەستی دەی بتامینم. سارا گیان وابزانم شتێکت لەبیر کردووە ها ئێمە بەڵێنمان وابوو ڕۆشنبیرانە لەگەڵ ئەو وەزعە هەڵسوکەوت بکەین. لە ڕاستیدا منیش خەریکە ئێستا ئەو کارە دەکەم. ئەگەر هەر کەسێکی تر بووا لە شوێنی من هەر هەمان کاری دەکرد. باشە خۆ من داوام نەکردووە. بینی سەیری کە سەم بە زوویی توڕە بوو سەیری کە سارا گیان سەیری بکە. پێم بڵێ بۆ کوێ دەچی؟ ئەرێ بۆ کوێ دەڕۆی ڕاوەستە. دەچم بۆ پیاسە. ئێ وا باشترە بە جێگای ئەوەی بڕۆی سایەقی بکەی بڕۆ کەمێ پیاسە بکە و هەندێک بیر بکەوە ببینە بزانە کاری ئێمە بۆچی ئەوهای لێ هاتووە بزانە چی بۆمان بەسەر دەی هات. ئارام بە ئێستا. ئاه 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 ئەوە دیسان دیسان خۆت پیس کردووە من چەند جار پێم گوتی کەوا بانگی من بکە ئاخر پێم بڵێ تۆ ڵاڵ بووی ئاه ئاه ئەم ژیانە هەرگیز بە زیاد نەبێ ئاخر خاوەن ماڵ من بەم شێوەیە لێرە ببینێ دەرم دەکا سەیرکە ماڵەکە چی لێ کردووە ئاخر تۆ بۆچی وا لە من دەکەی ئاخر من بەو ڕوخسارەوە دەبێ کەفالەتی تۆ بکەم قوربانت بم ئەخە پێم بڵێ بۆ ئەو کارانە دەکەی بۆچی ئەخە پێم بڵێ تۆ بۆچی دایبی بۆ ئەمە ناکڕی ئێ دە باشە مادەم خۆت وەرە و خاوێنی بکەرەوە ئێ دە بە خودا من تاقەتم نەما تاقەتی ئەم کارانەم نەما. چییە چییە بابار ڤر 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 ئاخر وا دەبینی تەلەفۆن دەکەم. چ غەڵەتێک دەکەی ئەگەر بە قسەکردنی مۆبایل بوایە دەبوا ئێستا تۆ ملیاردێر بوای. دە ئێستا باسە من چیم بابە گیان. لێهاتووە بوومەتە خاوەن کەرەوەی پیاوێکی پیری ناشرین دڵم خۆشە کەوا من کوڕە پوورم هەیە. بەسە توخوا بەسە بێزار بووم با بزانم دەتوانم چی بکەم ئەوەندە پارەی کە پێمانی دەدەن دەتەوێ ئەویش ببڕێن؟ غەڵەتیان کرد باشە لە کوێ دەزانن؟ بە گیانی خۆت من ئەو دەوڵەمەندانە باش دەناسم بابە ئێستا ئەوان لەم ماڵە کامێرایان داناوە وا بە جوانی سەیرمان دەکەن و دەزانن بەم شێوەیە باوکیان بەجێ دەهێڵن گیانەکەم تۆ دەتەوێ ئەوان هەر کاتێک بێن و ئێمە دەربکەن لە ماڵە وانیە؟ هەر ئەوەیە ئەوە چیە تر؟ ناکە سارا هاتبێ بۆ ئێرە من تاقەتم نییە. دیسان ئەو پیاوە زگزلە چ کارێکی هەیە لێرە؟ ئاه دیسان گوڵی هێناوە ئەو ناشرینە ئۆیش. ئاخر من چەند جار پێم وتی ئەوە وەک سیکۆتین وایە باشە تۆ بۆ ئاگاداری خۆت نەبی کە بەدوادانێن ها؟ چیان ناکا حەسوودی بکەی قەرارە سێ بەشی کارگەکەی بە ناوی من بکا. غەڵەتی کردووە من ئەو پیاوە باش دەناسم ئەوان لە ترسی ئەوەی کە برسیان نەبێت ناچن بۆ توالێت ئێستاش دەتەوێت سێ بەشی کارگەکەی بە ناوی تۆ بکا خانم بڕۆ با بە ناوت بکا. باشە بابە تۆ باخی خۆخی ئەویش ئێسکی سەروپێیەکانە کە دەیخوا بەسە ئیتر وازم ماهرۆخ لێ بێنن. ماهرۆخ ئەی بابە. بابە دە تۆ بوەستە من 200 ملیۆنیان لێ وەردەگرم ئەو کاتە من شاییەکی زۆر گەورەت بۆ دەکەم. هەی پیاوی خوێڕی هاتووی بۆ خوازبێنی کێ؟ بڕۆ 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 بڕۆ. دەبینم کەوا ئێستا حەسوود بووی. باڵێ من حەسوودم وە زۆریش حەسوودم. بێگومان من ئەو جارە ئەو کەسە دەکوژم بیەوێ داوای خوازبێنی لە تۆ بکات و داوای هاوسەرگیری لێ بکات. دواتریش ئەم جارە بەو مەرجە دێمە خوازبێنی کە هەموو شتێک بە ڕوونی بڵێی، هەموو شتێک بە ڕوونی و بەبێ درۆ باس دەکەی. تۆ ژنی منی. تێگەیشتی؟ ژنێکی کەوا دەچیتە خوازبێنی بۆ مێردەکەی ژن دێنێت هیچی تر. باشە پێم بڵێ ئەو بابەتە بە من چی؟ ئەرێ باشە چۆن بە تۆ چی؟ پێش ئەوەی تۆ بێی ئەوان نێوانیان زۆر زۆر باش بوو. سەیرکە کوڕی باش کرمەکە ئی دارەکەیە. ئەگەر بەڕاستی سارە بێهزادی خۆشویستبا بە قسەی من کە هەر هیچ بە قسەی هەزار کەسی تریش نەدەبوایە پشتی تێبکا. دواتر من چیم گوتووە؟ بەس گوتم کە ژیان لەوێ باشە و هەموو شتێک کە زۆر باشە. گوتم کە لەوێ کار هەیە و دەتوانی کارەکانی خۆت بکەی. تۆ ژن بە باشی ناناسی. ژنان بۆ ئەوەی لە هاوڕێکانیان کەمتر نەبن هەموو شتێک دەکەن. تێگەیشتی؟ تێناگەی. دەی فەرموون فەرموون. سلام بەخێراتن بەخێراتن سلام ئاغا گیان. بفەرموون بەخێر بێن بفەرموون لێرەوە لێرەوە بڕۆن بفەرموون بەخێر پێسکەوە وەرە. چاوم گەورەتان کردین ببرە مام دەی پێسکەوە بفەرموون سەرکەون دەی وەرن وەرن دەی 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 بەڵام کچی من هەموو کات لەگەر بۆمبی دەخەوێ. هەڵبەتە کچەکەی من بەبێ سەگەکەی خەوی لێ ناکەوێت بەڵام ئەگەر بۆ ئێوە کێشە نەبێت. ناوەڵا کێسە نابێ بەڵام بەڵام بۆ سەری زاوایەتی واتە ڕۆزیان گوینی باسە ئەو کاتە ئەبێ چی بکا ئەو سەگا بێ لە چی شوێنێ بمێنێتەوە خۆ ئیش بەتەما نییە بەشداری لە ڕۆزیان گوینی ما بکا بڕۆنە دەرەوە. بڕۆن ون بن. ئەی بابە سی توڕە ڕاکەن وەرن وەرن بابە ئەوە چییە؟ جارێکی تر مێن بەم ناوە. ئەی بابە سی توڕە نەوانە. وای. بڕۆن دای. بەڵێ ئاغا بە تەفاسیلەکەی ئێمە 20 هەزار دۆلار شیرباییمان دەوێ بۆ ئەوەی کچەکەی من بەدەست بێنن ئێوە دەبێ ئەو پارەیە بدەن. 20 هەزار دۆلار ئەی لە قسە خۆش ئاگا لێیە. هەرچەندە ئەوە زۆریشە بەڵام پێمان بڵێ ئەوە سی زۆرە سیریەکە ئەوە سیری حوشترە سیری نەعامەیە سیری کوێرەکەیە لەوانەسە سیری ئەو خاتوونە بێ وەنیە پێدەچێ ئەوە چی ئەی بابا سوزی ڕاکەن ئەستی بابڕێ بابڕێ وەرن بڕۆ دەرەوە بابا بڕۆ دای. سلام علیکم بەخێراتن سەرچاوە سۆنی ئاغا گیان باسی ئەحواڵێ بەخێراتی فارموون بڕۆنە ژوورەوە بەخێر بێی زاوا خۆشحاڵ بووم داواکاری من یەک ڤێلای 400 مەتری پێشکەشی کچەکەم بکەن ئاخر کچەکەی من لە جێگای تەنگ و تەسک نەفەسی دەگیرێ. ئێ باشە تاوەکو ئێستا لەم ڤێلا 20 مەتریە تەنگە نەفەس نەبووە بەو نێرگەلەی جەنابیشەوە؟ بڕۆ دەرەوە بابا. ئەتۆ ڕێزداری ئەی بابا. وەربە لەبەر چاوم بڕۆ. ئەی بابا. بڕۆ دەی ئیدی. جارێکی تر نەتان نەکەم بینمەوە لەم بگەڕێنەوە بۆ ناوە. ماڵە. بەڕای من ئێمە قەسمەری بە خۆمان دەکەین هیچی تر هەر ئەوەندەیە. بەڕاستی ئەو ژنەی تۆش شتێکی هەیە ها. زۆر چاکە کەوا بەخۆت بەو قسەیە گەیشتی. ئەی بۆچی دەتگوت کەوا بەو شێوەیە باشە؟ بەڕاستی من نەمدەزانی کە ئەو ژنەی تۆ ئەوەندە کەلەی ڕەقە. بەڕاستی تاوەکو ئێستا لە حەسووتیان تەقیوە بەخوای. یانی چی ئەو تا ئێستا هیچی نەوتوە یانی بەو سێوەی کە مێردەکەی هەموو سەوێ دەچێتە خوازبێنی یانی دەی چی؟ ئەوە تۆ دەڵێ من لەو کاتەدا قوڕی شۆ بکەمە سەرم. ئێمە سەرەتا گوتمان کە ئەو قەت ناچێ بۆ خوازبێنی بەڵام بینیمان ڕۆیشت. دوایی گوتمان ئێستا ئەو لەسەر کارەکەی خۆی سوورە. گوتمان با بە بەهانەی خوازبێنەکە تێک بدەین و ئیتر نەچێ بەڵام بینیمان لەوەش تەقەی سەری هات. هەر گوێشی پێ نەدا. بە ڕای من هەتا ئێستا سارە هەستی بە خەتەر و سیوای نەکردووە. منیش بم ناتەقێمەوە. ئەوانە کەی کچ بوون ئێمە ئاسوینە داوانە ناسرین بۆگەن ئەوانە چین؟ وەڵا بابە من هیچ حەسوودیان پێ نابم ئەگەر لە جیاتی ئەویش بم بەخوای پێویستە ئێمە سێکی چ بکەین عەقڵ بەکار بێنین. یانی چی؟ ئەها عەجەلە مەکە وەک قەدیم وتیانە با دەست لەناو دەست کەین دوایی دەزانین. دەزانم چی دەکەم. وای من شێت بووم کە تۆ ڕۆیشتی بێ سەر و سامان مامەوە کە ڕۆشتی کە ڕۆشتی من خەیاڵ کوشتمی کە ڕۆشتی وای من شێت بووم کە تۆ ڕۆیشتی وای من شێت بووم کە تۆ ڕۆیشتی بێ سەر و سامان مامەوە کە ڕۆشتی. دیجەی ئێمە لە خزمەتدایە. من دڵم بە تۆ خۆشە تۆ دڵت بە کێ خۆشە من دڵم بە تۆ خۆشە تۆ دڵت بە کێ خۆشە وای من شێت بووم کە تۆ ڕۆیشتی. ئەوانەی کە من بینیم تۆ لە پاڕک گوڵت لێ دەکردەوە بۆ ئەوەی کە دۆزیوتەتەوە خەرجی زۆر دەکەی. کێ؟ من؟ باشە من کەی گوڵم لە پارک لێ کردۆتەوە؟ باشە بەهزاد دەبوایە ئەو ڕووداوانە ڕووبدات تاوەکو من تۆ بە باشی بناسم. ببینە سارا تکایە ئیتر پرتە و بۆڵە مەکە. ئێ تۆ مارەیت ناوێ؟ ئێستا ئەو کچە کێیە؟ بەندەیەکی خودایە. سەیر کەن ئەگەر ئاوا قسە لەگەڵ من بکەن من هەرگیز نایەم ها. زۆر باشە بابە، کچی هاوکارێکمە. ئەو کچە هاوکاری تۆ ناوی نییە؟ ناناس. ناناس؟ ناناس. ناوێکی لەوە جوانتر نەبوو. بێگومان ناناس خانم و بەهزاد گیان زۆر لێک دێن. سارا گیان شەڕ دروست مەکە. ناناس خانم چەند ساڵیەتی؟ وا باشترە ئێمە زۆری لێ نەکۆڵینەوە بچین بۆ لای. دەڵێم چەند ساڵیەتی؟ بۆتەتە 20. ئێ باشە بە تەمەنی یاسایی گەیشتووە ناناس گیان. سارا گیان خۆ من بە دوایدا نەڕۆیشتووم باوکی پێشنیاری کرد. چ بابێکی ڕۆشنبیری هەیە ناناس خاتوون؟ هەروەها دایکیشی مامۆستای زانکۆیە. خۆ تۆ نەتوتوە من خوشکی تۆم ئەی وانیە؟ نەخێر گوتم ئەوە هاوسەرمە و بەتەمایە ژنم بۆ بێنێت و هەروا زۆریشی پێخۆشە و هیچ کێشەیەکمان نییە. هاوسەرەکەی من هیچ کێشەیەکی نییە. ئێستا با ببینین و باسی بکەین. باڵێ. تکاتان لێ دەکەم بفەرموون ئەو شیرینییە ناناس دروستی کردووە. ناناس گیان بە دەستی خۆی ئامادەی کردووە. ناناس گیانی من خولی چێشتلێنەری بینیوە. ئەگەر ئیشەڵڵە قسمەتی پێوە بێت ئەوە خواردنەکانی دەستی دەخۆن. سپاگێتی زۆر خۆش ئامادەی دەکات. ئاه لازانیەکەی لازانیەکەی قسەی لەسەر نییە لا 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 زۆر نایاب دروستی دەکا و بێگومان جگە لەوەی خولی چێژلێنەر خولی ئینگلیزیشی کردووە. ئینگلیزیش دەخوێنێ؟ ئینگلیزی لە تەمەنی سێ ساڵی خوێندوێتی لە دوای زمانی فەڕەنسی ئێستا ئەڵمانی دەخوێنێ. بێگومان. چەندە بەهرەدارە. بەڵام لە بەرامبەر کاک بێزاددا کچەکەی ئێمە هەر هیچ نییە ها. کە بیستم ئاغا بێهزاد ناناس گیانی ئێمەی هەڵبژاردووە لە خۆشیان نەدەزانین دڵمان چی دەکرد ئەوە جێگای شانازی بوو بۆ ئێمە و کاتێک کە زانیمان کاک بێزاد لەگە هاوسەرەکەی دێ لە خۆشیان بڕوا بکە دڵمان خەری بوو بفڕێ یانی بەڕاستی خانمێکی زۆر میهرەبانی کاکە بێهزاد زۆر گەورەت کردین خانم ئێوەش زۆر گەورەییتان نواند ئەو هاوسەرگیریە مایەی شانازی ناناس گیانە. دەی ئێستا باشترە بچینە سەر ئەسڵی بابەتەکە. من من ناتوانم هیچ شتێک بڵێم لە خۆشی ئەها زمانم گیراوە. کەمێ خۆڕاگر بە ئیتر پیاوەکە. یارمەتیم بدە گیانەکە من هەرگیز بڕوام بە مارەی ئەو شتانە نییە ئیشق سڵاو لە عیشق. ئەو دڵەی کە عەشقی تێدایە هەرگیز نامرێت. عەشق ناتوانی بە پارە هەڵسەنگێنی. هەر ئەوەی کە پیاوێکی بەڕێزی وەکو کاک بەهزاد قۆز کە ناناس گیانی ئێمەی قبوڵ کردووە ئەویش لە لای ژنەکەی ئەوە باشترین مارەییە کەوا درابێت بە من. بەڕاستی من بۆ ئەوە جێگای دەستخۆشی لە ئێوە دەکەم بۆ ئەو کارە جوانەتان. من دەمەوێ بۆ ئەمە سوپاستان بکەم بۆ سوپاسکردنی ئەمەش دەمەوێ ڤێلایەک لە باشترین جێگای شیمال بە چوار ژووری نووسنەوە بە شێوەی ڤێلای دۆلفین لەگەڵ مەلەوانگە و جاگوزی و هەموو شتێکی تێدا بێت پێشکەشی بکەم بە زاوا گوڵەکەی خۆم. کەواتە دیارییەکەی من زۆر بچووکە، جووتێک سەعاتی زێڕی عەیار 24 بۆ کاچی زاوا و بۆ بووکەخان. شاییەکەیان لە شیمال دەگرین، بە فڕۆکەی تایبەت دەچینە فڕۆکەخانەی ڕامسەر و بە سەیارەی لیمۆزین دەڕۆین. بەدلەی بووک لە فلۆڕانس بە هەموو قات و پێداویستییەکی. ڕیباتی زاوا لە ناباوە. جانتا و پێڵاوی بووک لە شانزێلی. پێڵاو و قایشی زاوا لە پێستی نەعامە لە ئەفریقیای باشوور. مانگی هەنگوینیشیان لە کەنار دەریای مەدیتەرانە جوان. دەبێت. نەدیتارە. ببورن مەبەستم لە ئەسڵی مەسەلەکە ناناس خاتوون بوو. من ئێستا بانگی دەکەم. شازادە ناناس خێرا وەرە بۆ ئێرە. ببورن شازادە ناناس تکایە هەر ئێستا وەرە خوارەوە. ڕاوەستە خاتوون بە فەڕەنسی بانگی دەکەم. ئیژسی ناناس ئیشقین و پناسیغا ناناس نەنا ناناس نەنەناس. سەلام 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 سەلام. هەڵدەسی یاخود بۆ خۆم هەڵبستێنم ها جێی ئێمە ئێرە نییە. ئەی بابە ئەوە سیکرە و نێرەکەرە چۆن پستەمەلی کرد و بردی ئەو کچەی ئێوە زۆر بە خراپی سەیری دەکرد ئارێ ها؟ بڕۆ بابە با لێرە نات خۆم ئەمە چی خێرا ون دەڵێی بە تۆ ئاخر؟ هێ ئاغا دەی خێراکە هەر ئێستا پارەکەم بدەرێ یەک کۆمەڵ کارم بەجێهێشتووە میوانم لەبەر ئێوە جێهێشتووە و هاتووم بۆ ئێرە هەر ئێستا پارەکەی بدەرێ و با لە کۆڵمان ببێتەوە دەتوانی لە بابە جیاتی پارە و میوانە بەرێویش پارەی پێ دراوە دای بی بەخێ بڕۆ ئیسماعیل ئەم ڕووداوە دەڵێم نەبێتە کێشە بۆ ئێمە تۆش منداڵ بوویەوە ئاه. هەر ئێستا بمبە بۆ ماڵی باوکم. وای بە چاوان. تکایە ڕاوەستن من جێمەیەڵن ئێوە بۆ سیاوە یەکسەری تووڕابن ڕاوەستن. ئەلۆ سەلام خاتوو سارا لە تاقیگەوە تەلەفۆن بۆ ئێوە دەکەم ویستم ئەوەت پێ بڵێم کەوا جوابەکەی ئێوە گەڕاوەتەوە بەڵام ئێوە نەهاتن هەر لەبەر ئەمە تەلەفۆنم بۆتان کرد پیرۆزە جوابەکەتان پۆزەتیڤە و چاوتان ڕوون ئیشەڵڵا گەر خێری پێوە بێت چاوەڕوانی ئێوەم شیرینیش لەگەڵ خۆتان بهێنن ها لەبیری نەکەن کارەکەتان تەواو بوو. دڵنیای کە ئێرەیە؟ ئەرێ بابە چەند جار گەیاندوومەتە ئێرە. زۆر باشە تۆ بڕۆ ئیتر دەستەکانت شایەنی خۆش نییە بێ. بەڵام کاری شێتانە نەکەی خۆت دەزانی چۆنە. بێگومان دوای ئەو هەموو خوازبێنیە کە لە زانکۆ کردت وا دیارە دووبارە بیری دانیشتنەکانی زانکۆت کردووە بۆیە هاتووی. دە ئیتر کەپۆکەت کوا؟ باشە ئێستاش هەر قەشمەری. باشە کە ئەوەندە تۆ خۆت پێ دروستە و هەروەها بێ فێڵی، باشە بۆچی سەرەتا ڕاستەکەت بە سارا نەگوت کە عاشقی منی؟ عاشقی تۆ بووم؟ من تەنها یەک جار خوازبێنیم لێ کردی، بەڵام ئەو کاتە وام دەزانی کە لەگەڵ تۆ بەختەوەر دەبم. ئەها. بەڵام هەموو کاتێ بەدوای هاوسەرگیری بێ ئەشق بووی خۆشحاڵ بووم منیش وەڵامم نەدایەوە. وا دیارە لەوەی کە ئەو ڕۆژە جوابت نەدامەوە زۆر خۆشحاڵ نەبی. تۆ بۆچی ئەو بیرە منداڵانەیە دەکەیەوە؟ چونکە زۆر بە ڕوونی دیارە حەسوودی بە ژیانی من و سارا دەبەی. تۆ هەموو هەوڵێکی خۆت دا تاوەکو ژیانی من تێک بدەی. بەڵام خەیاڵت خاوە. خەیاڵت خاوە مارۆ خانم. ئەو ڕۆژەی کەوا خوازبێنیم لێ کردی گوتت نامەوێ ببمە ژنی پیاوێک لە خۆم فەقیرتر بێت. هەر ئەو ڕۆژە بیرت نەکردەوە کە هەر ئەو پیاوە فەقیرەیە دەتوانێ دیارێکی 200 ملیۆنی بۆ هاوسەرە خۆشەویستەکەی بکڕێت. دەی ئەگەر ئاواش بێ کەچی بۆچی هاتووی بە من دەڵێی؟ هاتووم بڵێ من ئەگەر بەڵێن بێ لەگە سارا بچم بۆ ئەمەریکا ئەوە دەچم بەڵام هەرگیز سەیری ڕوخساری تۆ ناکەم هەر لەبەرەوە تەداخولی ژیانی ئێمە مەکە. باشە پیرۆزە بە باشی لایەنگری ژیانی هاوبەشیت دەکەی. بەڵێ بە دڵنیاییەوە هەموو شتەکان وەکو ڕۆژی یەکەم لێ دەکەمەوە بە تایبەتی کەوا ئێستا هەردووکمان دەبین بە دایک و باوک. بەه بەه پیرۆزە ئیشاڵە پێ و قەدەمی خێر دەبێ بەڵام من بە دڵنیاییەوە دەزانم ئەو منداڵە چارە ڕەش دەبێت و دەبێتە منداڵی تەڵاق من دڵنیام لەوە. بەو تەمایە مەبە من ژیانم لە سەرەتاوە دەست پێ دەکەمەوە بەو شێوەی کەوا پێم خۆشە. هم خەیاڵت خاوە گیانەکەم تۆ هیچ کاتێ ناتوانی دڵی سارا بەدەست بێنی دەزانی بۆچی؟ چونکە سارا هەرگیز ئێوەی خۆشنەویستووە ئەو یەک ساڵەی کە ژیانی لەگەڵ بەسەر بردی ئەو ساڵە ئەکتەرێکی زۆر باش بوو خۆی وەکو ئاشق دەرخست وا خۆی دەرخست کە تۆی خۆش دەوێ دەزانی بۆ هاوسەرگیری لەگەڵ کردی؟ بۆ ئەوەی لە دەست ئەو بابە دواکەوتووەی ڕزگاری ببێت. دوای ئەوەی هاوسەرگیری لەگەڵ تۆدا بکات تەڵاقت لێ وەربگرێ و یەکسەر بڕوا بۆ ئەمریکا. ئێستاش سارا گیانت بۆ ئەوەی هەڵفڕێت و بەدوای خەونەکانیدا بڕوات کارێکی تری کردووە. پیاوێکی تری بۆ خۆی دۆزیوەتەوە. هەر ئەوەندە. بڕوا بە من ناکەی؟ سەیری کە. بیگرە و سەیری کە. بە چاوەکانی خۆت ببینە هاوسەرەکەت لەگەڵ پیاوێکی تر لە کافی شۆپ دانیشتووە. بیبینە. کاکە گیان دەڵێم بڕێک خێراتر بڕۆ. ئەگەر ئاوا پەلەتە هەلیکۆپتەرێکت گرتبا. ببینە شەهرام گیان ئەوە قسەی کۆتایی منە یان دەچی بەیانی بە ناوی من تاپۆی دەکەی یان هیچ کاتێ تەلەفۆن بۆ من مەکەرەوە. تکا دەکەم پەریا خانم کەمێ ساوەڕێ بکەن. بەڕاستی ئێوە زۆر هەڵە دەکەن ها وبزانن من لە ئێوە زیاتر حەز دەکەم هاوسەرگیریەکە ئەنجام بدەم. وا دیارە هەتا ئێستا متمانەت بە من نییە. باشە من لەگەڵ ئەو کەسەی متمانەی بە من نییە هاوسەرگیری ناکەم ئیتر تەلەفۆن مەکەوە ئیتر نامەوێ بێزارم بکەی. ئەرێ گیانەکەی من تۆ بۆچی توڕە دەبی بە قوربانی چاوت بم تۆ کەمێ سەبرت دەبی تکایە تۆز لە من تێبگە خودا گەر بیەوێ من زووتر دەگەمە لای تۆ لە خزمەتتا دەبم گیانەکەی من. زۆر باشە گیانەکەم. سەرەتا دەچینە دادگا و کاری تاپۆکە تەواو دەکەین دواتریش دەچین کاری مارەکردنەکە تەواو دەکەین و تەواو دەبێت. زۆر باسە گیانەکەم. زۆر باشە گیانەکەی من هەموو کارەکان باش دەبن وای پێم بڵێ تۆ کەی هاتی؟ بابە مارەکردنتە بە سەلامەتی ئەی وانە؟ دەستت خۆش بێ بەڵام بەڕاستی زۆر بێ ماریفەتی بەتەما نەبووی من داوەت بکەی؟ ئەی بابە تۆش لێم گەڕێ ئاخر مارە کردنی چی من ئەو پیاوە بە کەر دەزانم. باشە چی؟ من یان ئەو ها؟ ئەو بوو؟ ئەو بوو ئەو خۆشەویستی کە باست دەکرد؟ هەموو شتێکت ئاوا بە ئاسانی لەبیر چوو ها؟ هەموو شتێکی منت لەبیر کرد تەنها لەبەر سێ بەش؟ وا نییە؟ بەڵێ بە خاتری سێ بەش هەر ئەو سێ بەشەیە کە دەتوانێت ژیانی خۆم و تایفەکەم بە تەواوی بگۆڕێ ئیتر من ناچار نیم ئیتر ناچار نیم چەند ساڵ بە بەڵێنەکانی تۆ دڵی خۆم خۆش بکەم ناچار نیم بەڵێ تۆ پاشای دڵی منی و منیش گەورەی خراپەکاران باشە ئیتر دەستم لێ بەردە. بەهزاد بۆچی باوەڕ ناکەی بە خودا ئەوە پارێزەرەکەیە. بۆچی لەو جێیە؟ بۆ بە تەنیا؟ ئەی بۆچی لە کافی شۆپ ئەویش بە بێ ئیزنی من؟ ئێستا نازانم چۆن بۆت باس بکەم مەهروخ درۆی لەگەڵ کردووی. زۆر باشە زۆر باشە بەڵام هیچ کاتێ ئەوەت بە من نەگوتووە کە بۆ ئەوەی لە دەستی باوکت ڕزگارت بێ هاوسەرگیریت لەگەڵ من کردووە بۆ ئەوەی بڕۆی بۆ ئەمەریکا یانی ئەو هەموو ڕۆژە خۆشانەی کەوا پێکەوە بووین هەمووی درۆ بوو؟ یانی هەمووی یاری بوو؟ باشە بۆچی پێت نەگوتم؟ لەبەر ئەوەی کە تۆش درۆت لەگەڵ من کرد کە تۆ عاشقی مەهروخ بووی بۆیە لە ماوەی شەش مانگدا سێ جار چووی بۆ خوازبێنی ئەو لەبەر ئەوەی تۆ لەبەر خاتری پارەی باوکم هاوسەرگیریت لەگەڵ من کردووە. کام پارە؟ هەموو ماڵ و پارەکەی ئەو ئەندازیارە فێڵبازەی کەوا بەتەما بوو شەریکی بێت کەوا پارەکانی لێوەرگروتی دەچم مۆڵێک دروست دەکەم ئەگەر لەبەر خاتری پارە بوایە دەبوایە لە مانگی یەکەمەوە تۆم تەڵاق بدابا دواتریش سێ جار نەبوو بەڵکو یەک جار بوو ئەویش وام دەزانی لەگەڵی بەختەوەر دەبم کە هەڵە بوو ئەویش زەمانی پێش هاوسەرگیریمان بوو من کەی ئیزنم بە خۆم داوە لە دوای هاوسەرگیری لەگەڵ ژنێکی غەریبە بچمە کافی شۆپ ڕۆیشتم مالیۆ براندۆ دەیوت ژنان دوو جار بە پیاو پێدەکەنن جاری یەکەم زۆر بە هێواسی کەرت دەکەن بەڵام جاری دووەم بە ئاسکرا پێت دەکەن باسە تۆ سوو بۆ لای ئەوەی کە من پێم وتی پێت وت بێگومان بەڵێ چەند جارێکیش سڵاوی بۆ ناردووی باسە ئەتۆ تاکیدی ئەی بابە تۆ بۆ تێناگەی خۆ نووسینگەی تاپۆ درۆ ناکەن ئەوان هەموو شتێکیان بۆ من باس کرد و وتیان کەوا ئەو بینایە گەورەیە هی بنەماڵەی سابیری نییە کاکە گیان، نە هی پەریا خاتوونی سابیری ئێوەیە و نە هی مارۆخ خاتوونی مەشریق زادەی ئێمەیە. مالیۆ براندۆ کاتێک کە ئەو لە کەنەدا بوو هیچێکی ناوت بەڵام ئەمن تاکیدم ئەو فێڵی لێکرابوو. ئەمشەو دووشاوە لەم کردووە ماچێ ناخی ئەو ماچەی لە دڵم دەرناچێ لە دووری باڵا پشتم چەماوە کە تۆ ڕۆیشتی ژانم نەماوە کەوتت بڕۆ بڕۆ دوایی وتت وەرە وەرە. دڵم شکا لە دووری چاوی یارم ئاخر چی بکەم لەم ڕۆژگارە بێ یارم نازیش دەکا بەسەر عەرز و گەنجیشدا من پێی دەڵێم چاوەکانت ڕەش مەکە دڵم شکا لە دووری چاوی یارم ئەرێ چی بکەم لەم ڕۆژگارە بێ یارم ئاخر من چی بکەم ناتوانم لە بیرت کەم ئەرێ من چی بکەم لە دووری تۆ شێت و گیانەکەم بە بۆچونی تۆ هەشتی بەیانی بۆ کافی شۆپ زوو نییە؟ بۆ بەم زووە؟ نا ئێستا بۆ خۆی هەستی بەیانیەوە بزانە دەتوانم بە ڕۆمانێکی خۆش داگیری بکەم. داگیری بکەی؟ بۆچی؟ ئاخر لەبەرئەوەی ئەو ڕوخسارە جوانەی تۆ بە باسی ببینم گیانەکەم. شەهرام گیان کاتمان بۆ ئەو کارانە زۆرە ئێ من و تۆ کاری زۆرترمان هەیە بیکەین دەبوایە ئێستا ئێمە لە دادگا بواینایە ئازیزم ئێمە لە بەیانیەوە هاتوونە لێرە دانیشتووین. یانی دەکرێ بەم بەیانیە ئێمە بچینە ئەوێ؟ بەڵێ بۆچی؟ باسە دەڕۆین بەڵام با ئەو برادەرەم بێ. مەترسە گیانەکەم ئەوە خوسکەزای خۆمە وا دێ وابزانم زۆر باش دەیناسی ئێمە بە تەنها نین گیانەکەم من خوسکەزایەکی زۆر باسم هەیە تۆ بۆچی سەری خۆت دایەنوێنی ئەوە خوسکەزامە دەمەترسێ بەخێرهاتی خوسکە زای گیان. سەلام خاڵە. بەخێر بێی گیانەکەم هەسە هەسە با بە یەکتریتان بناسێنم هەسە ئەوە ئەسقە خۆشەویستەکەمە ئاخیر و دوایی پەریا خانم. پاریا؟ بەلێ. ئێ بابە وە. وەستە جارێ ڕاوسە پەلە مەکە ئیتر. ئەوە لێرە چ کارێکیەیە؟ یانی چی؟ مەگەر تۆ دوێنێ شەو پەیامت بۆ نەناردم وتت غەڵەتم کردووە با ئاش بینەوە چی؟ من نامەم بۆ تۆ نارد و گوتم غەڵەتم کرد با هەرچی پیرۆزە لەلات من نامەم بۆ نەناردووی بۆچی نامەت بۆ بنێرم؟ سەرەتا موحتەڕەم بە دووەمیش خزم و کەسان مەیەنە پێشەوە دواییش تۆ نەتوت لەگەڵ ژنی بێگانە ناچمە کافی شۆپ ئەی ئەمە چییە؟ دای دیارە کە ناچم. ئەی ئەمە چێیە؟ مەهرۆخ یانی بەهزاد تۆ مەهرۆخ. مامۆستا سارا گیان لە خۆتەوە بوختان مەکە ئیتر ئەوە پەریا خانمە هاوسەری داهاتووی منە ئەوان عایدی منە. پاریا. بەڵێ. ئەرێ دیارە لێرە چ خەبەرە؟ پەلە پەل مەکە گیانەکەم ئێستا پەریا خانم هەموو شتێک دەڵێ بۆ خۆی ئەو هەموو شتێکتان تێگەیەنێ وە دواتر. پەلە مەکەن هێستا کەسێکی تر ماوە کە بزانین. بەهزاد بە خوداوە خۆیەتی ئەوە پارێزەرەکەیە. بۆ کوێ دەڕۆی خانم؟ تۆ بەم بەیانیە زووە هاتووی ئەتەوێ ئاوا بە ئاسانی بڕۆی؟ لاچۆ لە پێشم ئاغای موحتەرەم. چی دەڵێی لاچۆ؟ وا دەزانی هەر ئاوا بە ئاسانییە؟ هەر ئێستا تەلەفۆن بۆ پۆلیس دەکەم و سکاڵا دەکەم. پێویست بە پۆلیس ناکا. نابێ کۆتایی فلیمەکە بەم سێوەیە تەواو بێ گیانەکەی من. ئێستا ئێمە هەموومان خڕ بووینەتەوە لێرە. با بزانین ئەو ماوەی کێ یاری زۆری لەگەڵ ئێمەیا کردووە پێویستە بزانین. زۆر بە باسی ڕۆڵی ئەیگێڕا، دەستی ئەکتەرەکانی زۆر بە باسی گردبوو، پێویستە ئەو کەسە خەڵات بکرێ، بۆ نموونە پەریا گیان، ئەم کەسێکی زۆر شارەزا و لێهاتووە، زۆر باش دەزانێ کەسەکان هەڵبخەڵەتێنێ، ماسەڵا زۆر باس لێی ئەزانی، دەستخۆشی لێکەم زۆر باس بووی. ئەوەندە چاوەڕێ من بکە هەتا کۆتا ڕۆژی ژیانت چاوەڕێم کە. هەی نامەرد. بەخودا بەخودا بە هیچ شێوەیە مەگری و مەپاڕێرەوە من ئەمانەم پێ خۆش نییە. مایلۆ براندۆ زانی چی دەڵێ با باس پێ بڵێم. ئای خانمی بەڕێز، ڕۆڵ گێران لە ناو فلیمەکان ئەوەندە ئاسان نییە، پێویستە سیاسەت بەکاربێنی نەک ئاوا بەناوکەوی. ئەگەر ئەبۆ سێوی خرابی بەدبەخت دەبی ها. بەخودا من ناچار بووم لەو ژیانە ماندوو بووم ئیتر لەو کەسانەی کەوا ڕۆژێک لەسەر سفرەی من دانیشتبوون هەموویان گەیشتن بە شتێک بەڵام من چی من بە خاتری پارە بووم بە پەرستاری پیاوێکی پیری دەوڵەمەند بەس لەبەر ئەوەی بەبێ کێشە ژیانم بکەم بەس لەبەر ئەوەی لەم جیهانە گەورەیەدا تەنها یەک مەتر تەنها یەک مەتری خۆم هەبێت لە ناکاو بیرم کردەوە وەکو ئەنجلینا جۆلی کە لەو فلیمە نوێیەدا منیش ئەکتەری بکەم بۆ خەڵکی ببم بە ئەکتەری ژیانی خۆم بە خودا مەبەستم هیچ شتێکی خراپ نەبوو. بەڕاستی برێ گریان تۆ ناخی منت هەزاند. سەیرکە لەو کاتەوەی جەنابت دەست بە فلیمەکە کردووە من زۆر بە باسی ئاگاداری تۆم. بزانە خۆ من کەر نیم. من سی بکەم لەو کاتەدا ناچار بووم دەوری کەرایەتی بگێڕم تاوەکو ئەو ستە قۆڕانەت پێ دەربخەم. لێم دێ ها؟ کاکە شەهرام من مرۆڤێکی بە ئابڕووم تکات لێ دەکەم تکات لێ دەکەم ئابڕووم مەبەن. سەیرکە خانم من کەسێکی بێ ئەقڵ نیم. بەو نوزە نوزە ناتوانی من هەڵبخەڵەتێنی. ها با پێت بڵێم ستێکی تر هەیە مایلۆ برام دووبارە ستێک دەڵێتەوە دەرێ ئەو کەسانەی کە ئابە و سێوێ هەڵسوکەوت دەکەن لەنایان ببەن. بێگومان دەتەوێ وەکو فلیمە زیندانی بکرێ؟ دەتەوێ ئاوا کۆتایی پێ بێ؟ نا لەناو فلیمە نوێیەکاندا کچەکە دەچێتە ناو بولبولەکانەوە و لەوێ بۆ خۆی دانیشێ لەگەڵ بولبولەکان ئا بەو سێوەیە. یانی چی؟ یانی چی نایە ئێمە دەڕۆینە ئەوێ پێویستە ئێمە ئەو بەسەی کە ماوەتەوە پێویستە لەگەڵ تۆ تەواوی بکەم تا بتوانین سێکی باسی لێ دروست کەین تا ئەو کەسانەی کە سەیری دەکەن زۆر دڵخۆش بن. لەبیرمە پیاوە پیرەکە لە فلیمەکەدا گوتی ئەگەر بە کۆتایی ڕێگاکەدا بەس ڕێگاکەت بگۆڕە من کەسێک نیم ڕابکەم وە کەسێک نیم کە بڕۆم من تازە هاتووم بەڵام زۆر ماندووم زۆریش ماندووم. من بە خۆمم وت عەسکەر نیم بە خۆسم وت کەس ناتوانێ هەڵم خەڵەتێنێ تۆ هەڵە خەڵەتانم بەڵام بە پۆلیس هیچم نەوت ڕاستە تۆ ئەقڵی منت هەڵخەڵەتان بەڵام زۆر بە باسی پەسیمان بوویەوە بەڵام دڵم لە ناو سێکی تر دەڵێ دەرێ دووبارە ئەو خانمەت خۆش بوێتەوە. چی؟ دەتوانی بە قسەی خۆت کەسە ناسینەکان جوان بکەیت. گەورەم گەورەم مژدانەم دەوێ مژدانەم دەوێ مژدانە هەموو نەعامەکان سەیریان کە هێلکەیان کردووە سەیریان کە دەی عەزیز جارەوە تۆ بەڕاستەکا ببینم بهێنە ئەوە با ببێ بە هی من ئافەرین ئەوە چی کردووە پێ و قەدەمتان زۆر خێر بوو. ئە پێ و قەدەمی چی؟ دەبێ سەرەتا بۆ ئەو دوانە خەرجی مانگی ژینی دابین بکەین و دواتر بێم و هێلکەکان ببەم. دەبێ بزانی چەند هێلکەیە. ساحێب ڕاکە خێرا بیەنە دەی. ئەی ماشەڵڵا بەه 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 دەی سەعات خودا زیاتر بڕۆ حافیز. بەلایانە با هێلکەی زیاترمان بۆ بکەن باسە نەیەڵی لێیان دوور کرێتەوە 24 سەعات با لە لای مێیەکان بێ لێیان زیا نەبیتەوە باسە بە چاوان خەمت نەبێ ئافەرین دەی دوایی خوداتان مەعاشەکەت لەگەڵ بۆ خودا زیاکەم دە ئاگادارتان بڕۆ بێ دەی ئاغا ئاگاداری خۆتان باس بن ئاگاداریان بی دەی بڕۆن خواتان لەگەڵ خودا حافیزتان بێ خوداتان لەگەڵ خواتان لەگەڵ بێ. تخوا وەرە باخەوان دڵم مەشێنە چەپچێ گوڵی سوور و جوان بۆ یارم بێنە چەپچێ گوڵی سوور و جوان بۆ.